بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بینەرا بەڕێز و خۆشەویستەکانی کەناڵی ئاسمانی پەیام، خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم کە هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەک بە ناوی بەدواداچوون. بەدواداچوون هەر جارە و بەدواداچوون بۆ پرسێکی پەیوەندیدار بە هاوڵاتیان و دانیشتوانی هەرێمی کوردستانەوە هەیە. بەرنامەی ئەمجارەمان باسکردن دەبێت لەو تێڕژانی پاشماوەی هاوڵاتیان و لە هەمان کاتا کارگەکان و تەنانەت کوشتارگەکانی پارێزگای سلێمانی. لەگەڵماندا بن پێکەوە گرفتەکان و هۆکارەکان و چارەسەرەکانیش لەگەڵ کەسانی پەیوەندیدار و شارەزا و تەنانەت لایەنی ئیداریش گەنگەشە دەکەین. هەڕەشەکانی سەر ڕووباری تانجەرۆ. ڕێکخراوی پارێزەرانی ئاو لە عێراق و هەرێمی کوردستان، بۆ ماوەی دوو مانگ بە شێوەیەکی مەیدانی بە دواداچوونیان بۆ گرفتەکانی چەمی تانجەرۆ لە سلێمانی کرد کە مەودای درێژی ڕووبارەکە 120 کیلۆمەترە. بە پێی بەدواداچوونی ڕێکخراوی ناوبراو لە ڕێگەی زیاتر لە 240 شوێنی سەرەکی و لاوەکییەوە پاشماوەی شاری سلێمانی و قەزا و ناحیەکانی نزیک چەمەکە دەڕژێتە نێو ڕووبارەکە کە گرنگترینیان تێکەڵبوونی پاشەڕۆی 2 ملیۆن دانیشتووی سلێمانییە بەبێ هیچ فلتەرێک، هەروەها تێکەڵبوونی زبڵ و خاشاک و کەرەستەی بیناسازی و پیشەسازی، لە پاشان تێکەڵبوونی چەو و لمی غەسالەکان و پاڵاوگە نەوتیەکان و کوشتارگەی نوێی سلێمانی لە گوندی قەرەگۆل. لە سەروو هەموو ئەمانەوە بەهۆی گۆڕانکاریەکانی کەشوهەوا لە سی ساڵی ڕابردوودا، ڕووبارەکە لە هەمیشەییەوە بۆ وەرزی گۆڕاوە. بە شێوەیەک لە وەرزی هاویندا تەنها ئاوی پاشەڕۆی سلێمانی تێدایە و خاڵییە لە ئاوی پاک. پیسی ئاوەکە بە ئەندازەیەکە بۆ خواردنەوە و ماسی گرتن و تەنانەت مەلەکردنیش کەڵکی لێ وەرناگیرێت. سەرەتای بەدواداچوونەکەم لە شوێنێکی مەیدانییەوە دەست پێدەکەم، ئەویش تێڕژانی پاشماوە و پاشەڕۆی دانیشتوانی شاری سلێمانییە بە چەمی تانجەرۆ لە ناوچە و لە گەڕەکی کۆسەی چەم. من لەگەڵ میوانەکەم کە بەرپرسی سەلامەتی و پاراستنی ئاوە لە عێراق و هەرێمی کوردستان بابەتەکە گەنگەشە دەکەم و لە هەمان کاتدا دەمەوێ لە ڕێگەی میوانەکەمەوە گرفتەکانی چەمی تانجەرۆ بزانین و لە دواتریش لایەنە پەیوەندیدارەکانی بۆ وەربگرین بزانین گرفتەکە بۆ تا ئێستا بەردەوامی هەیە و چارەسەر نەکراوە. سڵاوتان لێبێ مامۆستا نەبیل سوپاس بۆ ئەم دەرفەتە. ئەگەر لە سەرەتای بابەتەکەوە دەست پێکەین بزانین گرفتەکە چییە، ئایا گرفتێکی لەو شێوە هەیە؟ ئێمە خاوەنی چەمی تانجەرۆین یان ئاوەڕۆ و پاشماوەی تانجەرۆ؟ سپاس. تەبعەن لە ئێستا ئەگەر لەم وەرزەی ئێستا ئەگەر سەرنجت دابێت ڕووباری سەرچنار کە لە بەشی سەرەوە لە چەقچەقەوە کە دەست پێکات لە مەنتیقەی هەنارانی خوار و سەرچاوەیەکی لێوە دێ ئاوێکی سازگارە بەڵام لەم وەرزە ئەم ئاوە ئێستا بووە بە وەرزی بەڕاستی بە بۆنەی گەرمبوونی کەش و هەوا ئەگە مقاڕنەیەکی بە حەفتاکان و هەشتاکان ئەم ئاوە بە بەردەوامی دوانزە مانگ نابینرێ لە ساڵێکا تێگەی یعنی بەلانی کەمەوە سێ چوار مانگ ئەبینرێت ئەو کاتێک کە لە وەرزی بارانا و وەرزی بەفربارینە ئەم ئاوە جاریش کە خۆی پیشان دەداتەوانێ ئاوێکی سازگارە کە ساڵانی پێشووتر دوانزە مانگ ئەم ئاوە لە هاوینیشا من شایەت حاڵی وەزعام ئەم ئاوە بوونی هەبوو مەلەشت تیا کرد لە هاوینە لە چلەی هاوینە ماسیشی تیا گیرا ئەو ئاوانەی ئەو کانیاوانەی کە هاتنە سەر ڕووبارەکە شیاو بوون بۆ خواردنەوەش کەواتە ئەم سێ خاڵە گرنگەی تیا بەدی دەکرا بەڵام لە ئێستایا بەداخەوە کە ئەم ڕووبارە بووە بە وەرزی شاری سلێمانی ئەم ڕووبارە دروستیەکە بەڕاستی ئەگەر ئەم ڕووبارە نەبوایە ڕووباری ئاوی سەرچنار نەبوایە کە لە بەشی سەرەوە سەرچاوەکەی لە شاخی سەرپێ دەستپێکی پیرەمەگرون و لە چەقچەقەوە دەست پێکات هەتاکو مەنتیقەی بڵێین لای جەرداسنە لە شارەزوور لێوە دەچێتەوە سەر ڕووباری سیروان. ئەم ئاوە بەڕاستی ئەوەی دەرحەق بەم ئاوە ئەکرێت تەعدایەکی زۆر ڕاستەوخۆیە زۆر بەرچاوە زۆر ئەبینرێت یانی ئێمە بۆ ماوەی دە سیانزە ساڵە ئێمە توێژینەوە ئەکەین لەسەر ئەم ڕووبارە ئەوەی بەم ڕووبارە دەکرێت یاخۆ بە هیچ کەسێ نەکرێت بە هیچ شوێنێ نەکرێت لەبەرئەوە بەڕاخەوە ئێمە با بۆ خەڵک ڕوون بێ مامۆستا دەست بخەینە سەر برینەکان کاریگەریەکانی گرفتەکان چین باش گرفتەکان چین؟ کە ئەو کاریگەریانەی کە باسم کرد، بۆ نموونە بە عام باسم کرد وتم ئەو کاریگەریانە ئێمە یەکێک لە ئیشەکانی ئێمە دەستنیشانکردنی کاریگەریەکانە، کاریگەریمان زۆرە، ئەو کاریگەریانەی کە ڕاستەوخۆ کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ئەم ڕووبارانە، بۆ نموونە ئاوی و پاشماوەی ئاوی زێرابی سلێمانییە لەگەڵ پاشەڕۆی ئاوی زێرابی بۆ نموونە مەعامیلەکان و خەستەخانەکان و شوێنە پیشەسازیەکانە کە فلتەریان نییە ئەمانە هەمووی دەچێتەوە سەر ئاوی باراناویش دەچێتەوە سەر ئاوی زێراب و لەوێشەوە دەچێتەوە سەر ئاوی تانجەرۆ. ئاوی تان. نەخۆشخانەکان و کوشتارگەکانیش. بەڵێ کوشتارگە ئنجا کاریگەریەکان زۆرن وەکو وتم مەعامیلەکان تۆ ئێمە ئەڵێین مەعامیل بەس چەند مەعمەلمان هەیە مەعمەلمان هەیە مەعمەلی پێست پێستەی مەڕە بۆ نمونە مەعمەلمان هەیە مەعمەلی باتریە باتری ئەتوێننەوانە و ڕیسایکلێکەن و ئەمانە هەمووی لەسەر ڕووبارەکەن مەسفای نەوتمان هەیە بە دەیەها مەسفای نەوتمان هەیە ئاکتیڤن و پاشەڕۆکانیان هەرزانترە کەوی بۆ ئەوان بە بوی فلتەر بکرێ خەنەوە سەر سەرچاوە ئاوێکە کوشتارگەمان هەیە بۆ نمونە زبڵی هەڵەبجەی تازەمان هەیە زبڵی سلێمانی تانجەرۆمان هەیە ئەمانە هەمووی شلەیەک دروستەکا کوشتەدرین شلەمەنیە ئەمانە بە بێوی تەسفیە بکرێت هەمووی ڕاستەخۆ یەتەوە سەر ڕوباری لە تانجەرۆ. چەند سەرچاوە ئەچێتەوە سەر تانجەرۆ؟ سەیری کە ئەگەر ئێمە بێینە سەر مەسەلەی ئێمە ڕاپۆرتەکەمان بوونی هەیە لە وێبسایتەکەمانە لە یوتیوبە ڤیدۆمان دۆکیمەنتمان کردووە ئەو ڕاپۆرتانەی کە ئێمە کردوومانە سە بۆ نمونە کە ئەڵێی غەسالەی چەرمولم ئێمە هەموو غەسالەکان ئەژمێرین و location ەکانی وە GPS دیاری ئەکەین و قەبارەکەشی دیاری ئەکەین و active بێ یا active نەبێت بڵێن ئیش بکات لە ئێستا ئەمانە هەمووی دیاری ئەکەین و ناوی غەسالەکانیش بە خەریتە هەمووی دائەنێ ئێستا بۆ نمونە ئەگەر باسی بۆکسی زێراب بکەین ئەمەی کە لە پشتی منەوە بینی یەکێکە لەو بۆکسە دیارانەی کە بە بەردەوامی دووبارە ئەبێتەوە هەتاکو مەنتقەی ژێرداسنە زیاتر لە 24 بۆکسی زێراب هەیە ئەگەر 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 بە غەڵەتان نەچووبێتم لە ڕاپۆرتەکەیا تیایەتی غەسالەی چەولم نازم سی دانەیە چەندێکە هەموویمان ژماردووە ئەوانە هەمووی بە دۆکیومێنت هەن کوشتارگە دانەیەکمان هەیە لە مەنتقەی تەقریبەن قەرەگۆل لەوێ بە بەردەوامی ئەویش ڕژێتە چەم. هەموو پاشەڕۆی ئاوی زێرابەکانی ئەم کارگانەی کە ناوم هێنا هەمووی بە بێ فلتەر بکرێ ئەچێتەوە سەر. هەڵەم نەکردووە بە نیوە شەویش ئەیخەنە سەر چەمەکە بۆ خەڵک نەیبینێ شەوان تا چەند وایە؟ ئەم مەعامیلانە بە تایبەتی کوشتارگەکان یاخو مەنتقەی تانجەرۆ زیاتر دەست بەکار ئەبن لە دوای نیوەڕ بەڵێ لە دوای ئێوارەوە کە تاریک ئەکا کوشتارگەکان عادەتەن بە شەو ئیشەکەن ئەمانە زۆر دوای دوانزەی شەویشە. بەڵێ. لە دوای دوانزەی شەوانێ ئەمانە ئاکتیڤە بن ئیش ئەکەن لە بەرۆی زۆر کەس نە دوکەڵەکانیان ئەبینێ ئەگەر مەعامیل بێت کارگەی شت تواندنەوە بێ ئیسفنج دروست کردن بێ تایە تواندنەوە بێ یاخود کوشتارگەکان تێگەی ئەوە هەر لەوەتی هەن هەر بەشەو ئیشەکەن ومانە ئەنجا ئەمە تۆزێک قورسە هاوڵاتیان بە بەچوی خۆ هەرچەنە بشی بینن بەڕاستی ئێمە نەگەشتوینەتە ئەو مەرحەلەی کە شتێک ببینین و دانیشین هاواری بۆ بکەین بڵێین ئەمە ناهەقیە دەرهەق بە ڕووبارەکانمان ئەکرێ بۆیە لێرە نەبوو بە کلتور بۆ نمونە تۆ وەکو هاوڵاتیەک تۆش بەرپرسی بەڵێ حکومەت بەرپرسە لەمە تۆش بەرپرسی لە کوایە بەرپرسی کە هیچ ناڵێی ئەگەر تۆ شت بڵێی تەواتە کەواتە تۆ بەرپرسیارێتی خۆت نمایشەکەی لێرایە هەموو فەردێک لەم کۆمەڵگایە حەقی خۆیەتی بێت بڵێ ئەمە جەریمەیە ئەمەی کە ئێستا لەم سیستەمایە ئەگوزەرێ کە پێی وترێ حکومەت لە هیچ وڵاتێکی دنیایە ئەمە ئەرکی سەرشانی ئەو کەسانەن کە سیستەم ئەبەن بەڕێوە. بۆکسی زێراب بە مونەزەمەیەک و بە خێرخوازێک و دوان حل ناکرێ. هەر بەقەد تێچووەکەشی بەقەد تێچوویشی بۆ نمونە ئوتێلێکی پێنج ئەستێرە و خەستخانەیەکی پێنج ئەستێرە. مامۆستا نەبیل، بە دڵنیایەوە ئێمە لە بەدواداچوونەکەمان ئەم کێشەی ڕووبەڕووی لایەنی پەیوەندیدار ئەکەینەوە، بەڵام ئەم بەشەی کە لەگەڵ بەڕێزتانام زیاتر دەمەوێت تیشک بخەینە سەر برینەکان و کێشەکان بخەینە ڕوو. ئێمە خاوەنی پاشماوە و پاشەڕۆیەکین لە چەمی تانجەرۆ یاخود ئاوێک و لە هەمان کاتیشدا بەرپرسیارێتی هاوڵاتی چییە؟ ئایا ئەو پێداویستیانەی کە لە ماڵەوە ئەیخەینە سەلەی خۆڵەکەوە ڕیسایکلن ناکرێتەوە؟ بەڵێ سەیری کە چەمی تانجەرۆ گوناحە پێی بڵێی چەمی تانجەرۆ ئێستا چونکە چەم نەماوە بەڕاستی چەم چەم بەچی ئەوترێت چەم ئاوێکی سازگار و کۆمەڵە داری جوان کۆمەڵە تەیر، حەیواناتی کێوی، تۆ ئەمانەت هیچی نەماوە، ماسی تیا نەماوە، لەبەرئەوە پێی ناوترێت چەم، ئەمە چەمی، ئەمە چەمی ئاوی زێ، ئەمە چەمی پاشەڕۆیە، پا، ئەسڵەن هەر چەم نییە، چەمەکە لابە، ئەمە پاشەڕۆی ئاوی زێرابی پاشماوەی خەسخانە و کارگەکان بە بوی فلتەر بکرێتەوە سەر ئەم ئاوی بڵێین تانجەرۆی کە ئێستا بوونی نییە، نەیماوە، یانی ئەو لەم وەرزەیا وشکەکە. تەبعەن هاوڵاتیانیش بەرپرسن، هاوڵاتیان وەکو وتم تۆ، تۆ ناحەقییەک بینی کە باسی ناکەی، تۆش بەشێکی لەو تاوانەی کە کراوە بەڕاستی. ڕیسایکلین ناکرێت کۆمپانیای ڕیسایکلینمان نیە. سەیری کە کۆمپانیای ڕیسایکلین تێگەی ئەمە سەیری کە ئەمەش خۆڵێکی ترە یانی ئێمە بەڕاستی بەعزێ جار ئەمان خەوێنن بە سڕکردن سڕمان ئەکەن یانی بەعزێ شت هەیە ڕیسایکلین باشە ڕیسایکل دانراوە بەس تا ئێستا چەند کەس بەدواداچوونی کردووە ئایا ئەم شەریکەی ڕیسایکلینە 100% هەموو زبڵی سلێمانی ڕیسایکل ئەکاتەوە یا بەس ئەو بەشەی کە مەنفەعەتی خۆیانی تیا قازانجی خۆیانی تیایە یاخود لە وەرزێکا بۆ نمونە کە ئەم شلەیی کە جیا ئەکرێتەوە لە زبڵەکە ئەکرێتە landfill ێکەوانێ بە گەورەی کە هەنێک کات کە زیا ئەکا چی لێت ئەو سەر ڕێژەکەی چی لێ ئەکەن بۆ نمونە لە ڕەشەبایە بۆ نمونە زبڵی ئەو مەنتیقەی دێیەکانی مەنتیقەی تانجەرۆ و چەقڵاوە و بەشی خوارەوە ئەناڵێنن بەدەست کاتێک کە ڕەشەبا هەڵەکە هەر عەلاگەی خۆڵ خواردوونی تێگەی با ئەی با بەو ناوە بڵاو بۆتەوانێ. لەم فەترەیا ڕۆشتین تەقریبەن دوانزە مانگای بەستە زمان لەوێ مردبوون گیای ژەهراویان خواردبوو لە مەتقا شتی پیسیان خوارد یعنی ئەو ئەو ناوچەیە بە تەواوەتی بەڕاستی کارەساتە. لەگەڵ لایەنی پەیوەندیدار وەک کۆمپانیای ڕیسایکلینیش قسەمان کردووە لە شاری سلێمانی، بڕیارە بچینە لایان و وەڵامی ئەو پرسیارانەی جەناب وەربگرینەوە. درێژە بە گفتوگۆکەمان ئەدەین، بەڵام دەمەوێت location ەکە بگۆڕین، بچینە شوێنێکی دیکە کە بە هەمان شێوەی ئێرە پاشماوە و ئاوەڕۆی سلێمانی دەڕژێتە چەمی تانجەرۆ کە خۆتان دەڵێن ئیستا چەم نییە و ناوچەیەکە بۆ پاشماوەی سلێمانی. زنجیرە چیاکانی پیرەمەگرون و دۆڵی مێرگەپان بوونەتە سەرچاوەی چەندەها کانی و کارێز و چەم و دوو ڕووباری وەرزی کە ڕووباری تانجەرۆ و کانی شۆک پێکدەهێنێت و تانجەرۆ تا ناوەڕاستی عێراق درێژ دەبێتەوە. ڕووباری سەرچنار کە لە خوارەوە بە تانجەرۆ ناسراوە، سازگار و خاوێنە، بەڵام کاتێک نزیک دەبێتەوە لە ئاوەدانی و دەستی مرۆڤی پێدەگات، دەبێتە گۆڕستانی پاشماوەی زبڵ و مادە زیانبەخشەکان. ڕووبارەکە لە سلێمانییەوە دەست پێدەکات و بە شارەزووردا عبور دەکات و خۆی دەگەیەنێتە ڕووباری سیروان و پاشان بەنداوی دەربەندیخان. لەوێش لەنگەر ناگرێت و درێژە بە رێگاکەی دەدات و بە دیالەدا خۆی دەگەیەنێتە رووباری دیجلە. وەکو دەڵێن مشتێ نمونەی خەروارێکە. ئێمە ناوەندێکی تر، شوێنێکی دیکەمان لە سەرەتادا نیشانی ئێوە دا. مەبەستمان بوو کە دووەم نمونە لە کۆی 24 نمونە کە ئاوەڕۆی سلێمانییە دەڕژێتە تانجەرۆوە نیشانی ئێوە بدەین. ئەمە جیاواز لە location یاخود دیمەنی سەرەتا کە لە ڕێگەی با بڵێین ئاوەڕۆیەکی سندوقییەوە بوو، بەڵام لێرە بە شێوەیەکی بەرفراوان و بەربڵاو نامونەزەمتر ئەم ئاوە کە لەوە چێ کەسێکمان ببین بڵێن ڕووبارێکە، بەڵام ڕووبارێکە لە ئاوەڕۆ دەڕژێتە چەمی تانجەرۆ. درێژە بە گفتوگۆکەم دەدەم لەگەڵ میوانەکەمدا و لە پاشان سەردانی بەشێک لە دانیشتووانی سەر ئەم چەمە دەکەم و دواتریش سەردانی ئەو جوتیارانە دەکەین کە لەبەر ئەم ئاوەڕۆ و دامێنی ئاوەڕۆیەدا سەرقاڵی سەوزە و تەڕە و و لە هەمان کاتا کاری جوتیارین کە بە ئاوی ئەم ئاوەڕۆیە بەرهەمەکانیان ئاو دەدەن و لە پاشان ساغی دەکەنەوە و دەخرێتە بەردەم هاوڵاتیان و بەکاربەران. دووبارە سوپاس مامۆستا. پێمان بڵێن ئەمە دیمەنێکی دیکەیە، ئەم دیمەنە جەنابت ئاگادارم لە ماوەی ڕابردوودا زۆر وڵاتان گەڕاویت، دیمەنی لەم شێوە بەدیەکەیت؟ تەبعەن ئەم ئەمە کێشەیەکی ئەم کێشەیە لە هەموو وڵاتێکا هەیە بەڵام زۆربەی زۆری ئەو وڵاتانی کە سیستەمەکەیان سیستماتیکە بەڕاستی ئەم کێشەیە چارەسەر کراوە ئەم کێشەیە نابێ ئاوە بمێنێتەوانێک وڵاتێکی مۆدێرنی وەکو عێراق تێگەی کە ئێمە ئابووریین تێگەی ئەتوانین ئەم کێشانە حل بکەین لە دوای نەوەکانەوە بە تایبەتی لە دوای 2003ەوە کە ئێمە هەناردەی نەوت و کۆمەڵێک بزنزی ترەکەین یعنی ئەمە یەکێکە لە کێشە ئۆکەی ستراتیجیە ئەم مەشروعە بەڵام حلی هەیە ینی چارەسەری هەیە ئێرە کانی گۆمەیە دەستی چەپم دەستی ڕاستم ئەمە کۆستەی چەمە ئەم ناوچەیە بەڕاستی ئەمە نمونەیەکی تری ئەو زێرابانەی ئاوی ئاوەڕۆی شارە کە ئەبوایە ئەمە وەکو زێرابی سنوقی دابپۆشرایە ئەوەی پێشتر کە چوین ئەوە تەقریبەن سنوقەکەی بۆ کرابوو بەڵام ئەمە هەر بە تەواوەتی کراوەیە یانی ئەگەر بە بەشی سەرەوە بڕۆی ئەمە هەر ئاوایە دۆڵێکە بەناو ئەو ماڵانە یەتە خوارەوانێ ئەمەش زۆنێکی تری ئاوەڕۆی کوێیە سلێمانیە مامۆستا؟ ئەمە ئاو ئاوەڕۆی بڵێی مەنتیقەی لای تەرایەکە و ئەم دیوی بڵێین بڵێین بەشی دەستی چەپی سلێمانیە کا چونکە دەستی ڕاست ئاوی زێرابی مەنتیقەی ڕاپەڕین و بەکرەجۆ و بەشی سەرەوە و تاسوجۆ ئەمانە ئەچێتەوە عەزیزاوا لەوێوە دەچێتە دەڕژێتەوە سەر تانجەرۆ بەڵام لە بەشی ڕاستە بەشی چەپ ئیتر ناوچە ناوچەیە مەنتیقە بە مەنتیقە ئیستە بەرەو خوارتر بڕۆ بۆ سیچکەی لێ لە خوارەوە بەس بۆکس نیە ئەویش ئەر ئاوا کراوەیە جا وەکو وتم ئەمە یەکێکە لەو 24 نوقتانەی کە ئێمە بژماردومانە جا بۆیە بەڕاستی ئەمانە نابێ ئاوا سەرەکەی کراوە بێت ئەبێ دا بپۆشرێ بە زێرابی سنووقی ئینجا دوایی بڵێین ئیتجاهەکەی بگۆڕێ بەرەو ئەو ناوچەی بڵێین مەنتقەی فەرەجاوە بۆ نمونە لەوێ مەحەتەیەکی بۆ دروست کرێ و لەو مەحەتەیەتا ئەو ئاوە لە سەیا هەشتای مادە قورسەکانی لێ دەرەکرێ لە پەینی لێ دروست 2010 وە ئەو پلانە چەنی جێبەجێ بووە؟ تا ئێستا لە 2010 وتیان شەش مانگی تر تەواوە بێ هەتاکو ئێستا تا پشتی دەروازەیان کردوە یانی کیلۆمەتر و نیو دوو بۆ کیلۆمەتر هەتا ئەوێیان تەواو کردووە جا بۆیە ئەبێ بەڕاستی هەتاکو خواری خوارەوە ببرێ لەوێ مەحەتەیە دروست بکرێ ئەو مەحەتەیە لە سا هەشتای مەوادە قورسەکانی دەرکا پەینیشی لێ بەرهەمێنێ توان غازیشی لێ بەرهەم بێنن دوایی کە ئاوەکەش ڕۆ کرایەوە سەر سەرچاوە ئاوەکان نە زیانی هەیە بگرە کشتوکاڵ باشترین جۆری ئاو ئەبێ بۆ کشتوکاڵ، بۆ خواردنەوە شیاو نییە بە دڵنیاییەوە، بەڵام ئەو کاتە زیانی نابێت، ئەو کاتە تۆ توانی تر دیسانەوە دەست کەیتەوە بە چەڵتوو کردن، ئەمە تخێم و تووتن بووە کاتی خۆی. جا چەڵتووک و ئەو نەوعە خواردنانە زەراعەتانە ئەوە ئاوێکی زۆر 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 سازگاری ئەوێ بەڕاستی پێویستی پێ یانی ئەم ئاوە ئاوە سازگار بووە مەنتیقەی چەقڵاوە و تانجەرۆ ئەوانە ئەوانە چەڵتووکی تیا کراوە یانی باسی 25 ساڵ 30 ساڵ پێش ئێستا ئەکەین ماسی تیا گیراوە ماوە. تێڕژانی ئاوی پاشماوەکانی خۆڵ و خاشاکی سلێمانی و پاشماوە پزیشکیەکانی یەکێکی دیکەیە لە مەترسیەکانی سەر ڕووباری تانجەرۆ بە شێوەیەک بەشێک لە نەخۆشەکان تا حاڵەتی گیان لەدەستدان دەبات. بە تایبەت کاتێک ژینگە پیس دەبێت و جوتیارانیش لە داچاندنی بەروبوومە تەڕەکانی وەک سەوزە لە دامێنی چەمەکەدا بەردەوام دەبن. دوای ئەوەی لەگەڵ میوانەکانم باسمان لەو ڕێگایانەی کرد کە ئاوەڕۆی سلێمانی دەڕژێتە چەمی تانجەرۆوە، لە خوارەوەی چەمەکەش لە ناوچەی تانجەرۆ بەشێک لە جوتیاران بەم شێوەیە بەشێک لە ئاوی تانجەرۆیان بۆ ناو زەویەکان یاخود زەرعاتەکانیان درێژ کردوێتەوە تا ئەوەی لە ئاوی تانجەرۆ کە ئاوی ئاوەڕۆی و بە ڕوونی هەست بە بۆنەکەی ئەکرێ سەوزە و و لە هەمان کاتا بەرهەمی تەڕیان داچاندووە و ئێمە لەگەڵ جوتیارەکانیشا قسەمان کرد ئەوان دەیانوت کە ئاوەکە تەندروستە و لە هەمان کاتیشا هیچ زیانێکی ئەوتۆی نییە و تەندروستیش ئەمەی پشتڕاست کردوێتەوە ئەمە بە گوتەی جوتیارەکان و لە پاشان ئێمە بە دڵنیایەوە لایەنی پەیوەندیدار و تەندروستیشی بۆ وەردەگرین، بەڵام دەمانەوێت بچین لای جوتیارەکان و قسەی ئەوان وەربگرین کە ئایا تا چەند ئەم ئاوە بە تەندروست دەزانن کە بەرهەمێکی لەم چەشنەی لێ دابچێنن و بهێننە بەرهەم. سی ساڵ 50 ساڵە خەریکی فەلاحەتم هیچ کێشەیەکمان نییە و زەرعاتەکەشمان خراپ نییە و لەخوا بەزیا بێ ئاومان پاکە و هەتا وەرە دەستمان تایەتی هیچ کێشەیەکی تیا نییە ئەمە جۆگەی هەڵەگیرێتەوە لە پیس نییە ئاوی تانجەرۆیە و ئیتر وەکو کەوەر و کەرە و زۆم زەرعاتانی لێکرێ و خەڵکی پێوە مەغزوڵ بووە. پێڵەن ئاوی قورس ئەمە ئاوی قورسەکەی ئاوی قورسی قورس نییە ئەمە بۆنی شیەت ئەو بۆنە ئاوەڕۆ هیچ کێشەیەکی یانی حەزەکەی وەرە بڕۆ لە خۆتی تیا بشۆ ئەی کێشەی تیا نییە ئەی هەیە بە ئاوی قورس ئاوی نا ممکنە ببێ ئاوە تا ئاوەکە زۆرێ مرۆ قورس نییە ئاوی کەم قورسە هەندێک کەسیش پێمانە وتن جوتیارەکانی تیان قورسە بەڵام زیانی نییە نیەتی بردیان بۆ بردیان بۆ فەحسی کێشەیەکی تیا نەبوو نا. ئەی تەندروستی لایەنی قایمقامیەت ئەڵێن بۆمان کۆنترۆڵ ناکرێ نا پێشتیش هەوڵمان داوە کە هەڵیگێڕین هەوڵمان گێڕاوە بەڵام بۆمان کۆنترۆڵ ناکرێ قوربان کێشەی تیانی کێشەی تیایە بۆچی هەڵگێڕایەوە ئەی ئەو ساڵە بۆچی هەڵگێڕایەوە هاتبوو تەماشایەکیان کردبوو فحسی بردیان بۆ فحس عەیبی نەبوو ئەی ئەو ساڵە بۆچی هەڵگێڕایەوە نا هەڵ نەگێڕاوەتەوە ممکنە شۆفڵی دەم شۆفڵێکی لێ دابێ ئەی ئەو هێزە ئەمنیە هاتن و ئەوانە ئەی تەبعەن قایم قام بێ هێز ئەمنی لەگەڵایە هیچ کێشەی نەبوو هیچ کێشەیەکی تیا نییە لەخوا بەزیا بێ نە کێشەی تیا ئەمە کەوەر و کەرەوزە و زەرعاتە هەتا و سەما هەتا ئەچێتە جێشانم هەزار مێ زەرعاتی لێگرێ. یانی ئێوە دڵنیان لەوەی کە چاکە؟ دڵنیاین هیچ کێشەیەکی تیا نییە لەبەرئەوەی کێشەی تیا وایە من ئێمەش نەمانەکرد. چەند ساڵە خەریکی ئەم ئیشەن؟ 20 ساڵیشە خەریکین. خۆتان بە دڵنیایەوە لێشێ خۆن وانیە؟ خۆمان لێ خۆین حەزەکەی وەرە بەرچاوی تۆ لێ خۆم کەوەر کەرەوز هەرچیەک دەوێ لێیە سڵقە و ئەوەی کە لە کەلاریشەوەی هەر ئەمەیە هەر ئەمەی من و تۆیە. لە عەلوەش ڕاستەخۆ لێتان وەرەگیرێ؟ هەر ڕاستەخۆ لێمان وەرەگیرێ و کێشەی تیا نییە و ئاوەکەی پا فاز کراوە کێشەی تیا نییە. ئەمەی تا ئێستا لە بەدواداچوونەکاماندا خستمانە ڕوو، گرفت و هۆکارەکان بوون، ئێستا بەدواداچوونەکانمان بۆ ڕێگاکانی چارەسەر و کەمتەرخەمی لایەنی پەیوەندیدار دەست پێدەکەین. بۆ ئەو مەبەستە سەردانی بینای قایمقامیەتی ناوەندی سلێمانیمان کردووە تا ئەوەی بزانین داچاندنی سەوزە و بەرهەمە تەڕەکان لە ناوچەی تانجەرۆ بە ئاوی ئەو ڕووبارە تا چەند تەندروستە. بۆ بەدواداچوونی زیاتر لەسەر بابەتی داچاندنی ئەو سەوزە و سەوزەوات و تەڕانەی کە لە دامێنی با بڵێین چەمی تانجەرۆدا هەن، من لە ئێستادا دەمەوێت سەرنجی لایەنی تەندروستی و لە هەمان کاتدا لایەنی حکومی لەسەر ئەم بابەتە وەرگرم. لەبەرئەوەی جوتیاران باسیان لەوە کرد کە هیچ زیانێکی نییە و تەنانەت دڵنیایی خۆیان لە سەلامەتی ئەو بەرهەمانەدا. من بۆ زانیاری زیاتر میوانداری بەڕێز دکتۆر هیوا ساڵح بەشی تەندروستی لە قایمقامیەت و لە لیژنەکانی قایمقامیەتم کردووە. سوپاس بۆ ئەم دەرفەتە کاک دکتۆر. پێمان بڵێن بابەتی داچاندنی ئەم سەوزانە تا چەند لە ڕووی تەندروستییەوە تەندروستە و ئیشکالی نییە؟ ئەگەر ئیشکالی هەیە بۆچی تا ئێستا چارەسەر نەکراوە؟ بەڵێ بەخێر بێن. ئێمە وەکو لیژنەکان بەردەوام چاودێریمان لەسەر هەموو پرسێک هەیە کە پەیوەستە بە ژیانی هاوڵاتیانەوە و هەموو ساڵێکی لەم کاتەیە نەخۆشییەکی کوشندەی سنوورڕشانەوە لە شاری سلێمانیا بڵاوە بێتەوە بەهۆی بوونی چەمی قلیاسان و تانجەرۆ لە سلێمانیە کە ئەم بەرەوبەری ئەم چەمە هەمووی ئەرزی زراعی و زەوی کشتوکاڵی هاوڵاتیانە و داچاندن ئەکرێن هاوڵاتیەکەش بەڵێ ئێمە لە ئێستایا کە بە پێی نووسراوی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی ئەو ئیجراتەی کە ئێمە کردوومانە ئەوان بۆ ئێمە ناردووە کە سەوزە و هەندێک لەو دۆ و ماستاو قەدەغە کراوە لە چێشتخانە و ڕیستۆرانتەکانە و لە ئێستایا ئەمانە قەدەغەن و کۆمەڵێ ڕێنماییمان هەیە بۆ هاوڵاتیان کە ئەو سەوزە و ئەو خواردنانەی کە بەو ئاوە قورسانەی کە لە سنووری خوارەوەی شاری سلێمانییە کە لە تانجەرۆیە بەداخەوە ئەچانرێت و و برا فەلاحەکانمان لێی سوودمەند نەبن زیانی تەندروستی بە هاوڵاتیان گەیاندووە داوا لە هاوڵاتیان ئەکەین بە تەواوەتی پاکی کەنەوە بە خوێ و بە سرکە و لە پاشان بە ئاوێکی پاک بیشۆنەوە و ئەگەر بکرێت لەم دەیە تا چەند ڕۆژێکی تر ئیشاڵا پلەی گەرمی زیاتر دابەزێ ئەم زیانی و تەسیراتی ئەم نەخۆشیە کەمتر بێتەوە و هاوڵاتیان توانن ئەو کاتە بە ئاسوودەیی بەکاری بێنن و ئەگەر هاوڵاتیەک تووشی سوورشانەوە ببێت ئەوە داوای لێکن ڕاستەخۆ سەدانی نەخۆشخانەکان بکەن بۆ کۆنتترۆلکردنی و ئەگەر بمانەوێت کۆنتترۆلی ئەم نەخۆشی سوورشانەوە بکەین لە سلێمانە نەمێنێت ساڵانە لەم کاتەیە پێویستە هاوڵاتیان سەوزە بەکارنێنن و کێشەی ئێمەش کە لە ئاوی قورسە لە سلێمانە هەتا ئاوە قورسە مەعالەجە نەکرێت لە بیدایەتی تێکەڵبوون بە ئاوی تانجەرۆیە ئەم کێشانە بەردەوام بن. من داوا لە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی و هەموو لایەنە پەیوەندیدارەکان و شارەوانی سلێمانی ئەکەین کە ئەم کێشەیە بنبڕ کەن. لەوانەیە کولفەیەکی ئەونەی تێ نەچێت کە کە ئەتوانرێت ئەم ئاوی ئاوەڕۆی شاری سلێمانی مەعالەجە بکرێت و تێکەڵی تانجەرۆ نەبێ و هاوڵاتیانیش و فەلاحەکانی خۆشمان بتوان سوودمەند بن لەو سەرچاوە ئاوەی کە ئاوی پاک بێت پێش ئەوەی کە ئاوەڕۆکەی شاری سلێمانی تێکەڵ ببێت. کاک دکتۆر ساڵی ڕابردوو هەڵمەتێکتان کرد بە هاوکاری هێزە ئەمنییەکان بەشێکیتان هەڵگێڕایەوە، ئەو هەڵگێڕانەوە بۆ و بۆ ئێستا بەردەوامیشە؟ سەوز هەڵگێڕانەوە باوەڕ هەبێت ئەو سەوزەی کە هەڵێگێڕیتەوە سێ ڕۆژ دوای ئەو هەڵەیاتەوە بخۆی. بۆچی ئەمەتان کرد؟ بۆچی ئەمەتان کرد؟ بۆ لەناوبردنی بوو وانییە؟ بۆ لەناوبردنی بوو بەس بە چارەسەری بۆ نەتانتوانی؟ لێسا بە چارەسەری نازانین هەڵگێڕانەوەی ئەو ئەی چی چارەسەرە؟ چارەسەری ئەوەیە ئەگەر هاوڵاتیەک ئێمە چارەسەرێکی هەنگاوی یەکەم چیمان کردووە سەوزەمان قەدەغە کرد لە ڕیستۆرانت و چێشتخانەکان هەنگاوی دووهەم ئەگەر هاوڵاتیەک بەکاری هێنا شێوازی پاکردنەوەکەی بە خوێاوە یا بە سرکە ئەتوانێت مدەیەک ئەم ماوەی دە دەقە بۆ چارەکێک ئەم سەوزەی تیا بێڵێتەوە ڕاستە ئەی ئەگەر وا نەکا زەرەری ئەبێت؟ بەڵێ زیانی زۆر گەورە ئەگەیەنێت چونکە ئێمە بمانەوێت و نەمانەوێت سەرچاوەی کۆلێرا ڤیسی ئاوی ئاوەڕۆیە و ئەگەر ئەم سەوزەیە بە ئاوی ئاوەڕۆ ئاو درابوو خۆ با ئەوەش باش بڵین ئێمە ئێمە کۆمەڵە شوێنمان هەیە تەکیەمان هەیە مەسەلەن سەرای سوبحاناغەمان هەیە کە سەوزەی لێ بەرهەمێنێت و بازیانمان هەیە کە سەوزەی لێ بەرێن ئەمانە بە هەموو ئاوی پاکن هەموو سەوزانی کە لە لە عەلوەکانە سەوزەی باوی قورس نین و ئەمە لیژنەیەکی تایبەتمەندمان هەیە لە بەرەبەیانیەوە لە سەعات پێنجی بەیانیەوە چنە عەلوەکە تا چاودێری ئەو سەوزانە بکەن کە دێنە ناو عەلوەکەوە ئەنی بەڕاستی ئەمە کاری کێ ڕێگری بکات لە سەرەتای ئەم کێشە دروست نەبێت بۆ ئەوەی ئێوە گەر بێت و ڕێگە نەدەن ئەوە ناچێتە بازاڕەکان چارەسەر چییە؟ ئەزانی چۆنە ئێمە ڕێگریکردن ئەتوانین ڕێگریکردن ئەتوانین زیان بگەین بەو بۆ کەسێک کە بە ئاوی قورس ئاوەکە سەوزەکەی ئاوەیات و و بۆی هەڵگێڕینەوە بەڵام ئەم هەموو ساڵێک ئەمە کە دووبارە بۆیەوە ئەبێ سەرچاوەکەی یانی بنەبڕ ناکرێ بنەبڕ کرێت ئەگەر نیەت هەبێ نیەت هەیە نیەت هەیە ناڵێن بەڵام دەسەڵاتەکەی سەرچاو دەسەڵاتی قایمقامیەتان نییە دەسەڵاتی شارەوانیە هەیە لە دەسەڵاتی دایری ئاوا هەیە کە ئەم ئاوەڕۆی کەس لە سلێمانی تێکەڵی ئاوی تانجەرۆ قلیاسانە بێت لەویا مەعالەجە بکرێت. هۆشداریتان بە حکومەت داوە لەوەی؟ بەڵێ ئەوە هەموو خۆیان ئەزانن کە ئێمە نەک ئێمە هۆشداریمان لێ، بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی ئەو قەبارەی ئەم دۆسیەیە ئەزانێت چەند قورسە و چەندێک کولفە ئەکەوێتە سەر خەستخانەکان و چەندێک قۆتیە تا چارەسەری کرد. دکتۆر سەرنجی جوتیارێ بەلامەوە سەیر بوو، سەرنجی ڕاکێشام، پێم وت ئەمە خراپ نییە ئەم زەوی و ئەم بەرهەمە، وتی ئەوەتا من 20 ساڵە لەم زەویام و تا ئیسا گولیش نەبووم یعنی قسەکەی مەبەست لەوە بۆی سەیری بکە هیچم لێ هاتووە یعنی ئەو وا دیاری کردو مادەم گول نەبووە یعنی تووشی نەخۆشی گەڕی و گولی ئەوە نەبووە کەواتە کێشەی نییە ئایا ئەمە وەڵامێکی تەندروست بووە؟ زانی چۆن sample ێک ئەوە وەکو نمونەیەکە یعنی sample ێک ناتوانانی قرار لەسەر هەموو کۆی کەیسەکە بین ئێمە وتمان لەوانەیە ئەو جوتیارە ئاوی قورس ئاو نەیات مەسەلەن سەرچاوەی هەبێ ئێستا کۆمەڵە شەمعەمان هەیە لە سنووری ئەو تانجەرۆوانە لەو شەمعانە چەند دانەیەکیان ئاوەکەیان هەم لە ڕووی کیمیاوی پاک دەرچوو هەم لە ڕووی بەکتەرۆجی پاک دەرچوو وە سەر دایرەی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی سەرپەرشتیان دەکات. مەرجە کە تۆ تووشی ئەو نەخۆشیە نەبووی یەعنی ئیتر کێشەی نییە یان جاری وا لە هەناو بابەتی ناتوانین لەو sample ە لەو نموونەی کە ئەو برادەرە وای وتووە ئێمە بتوانین قەرار بین ئەبێ قەرار لەسەر کۆی شتەکە بین و یەکێک لە شانازیەکانی ئەتوانین بڵین ئەم ئەم وڵاتی ئێمە ئەوەیە کە ئاوی خواردنەوەکەمان پاکە ئاوی بەلوعامان پاکە بۆ خواردنەوە شێ لەوانەیە لە کەم وڵاتا بتوانین لەوە بکەین وەلی خۆشبەختانە ڕەحمی خوایە کە ئاوێکی شیرینی زۆر لەم وڵاتە هەیە. وەڵامەکە لە جەنابت بەو شێوە وەرەگرمەوە کە ناتوانن بە شێوەیەکی بنەبڕ وەکو قایمقامیەت ڕووبەڕووی ئەم کەیسە بنەوە، بەڵام هەوڵدەدەن موعالەجەی بکەن، هۆشداری بە هاوڵاتیان بەن لەوەی کە بە خوێ و بە هەندێ مادەی دیکە ئەو سەوزە و ئەوە پاک بکەنەوە. تەنها ئەمەوێ وەکو قایمقامیەت پەیامی خۆتان بۆ هاوڵاتیان چییە کە بۆ ئەوەی ئەم گرفتە تەشەنە نەکات؟ بەڵێ وەکو ئەوەی کە جەنابت لە وەڵامەکەی من وا تێگەیشتی کە ئێمە دەستوەستان نەوەستاوین، ئێمە وەکو لیژنەکان لە سەرەتای دروستبوونی سکچوون ڕشانەوەکەش و خۆشتان شایەتن لە مانگی سێوە ئێمە هاوارمان کردووە کە تەنکی سەربانەکان پاکرێتەوە بۆ ڕێگرتن لە سکچوون ڕشانەوە و خەڵک و شوێنکار و مەتعەمەکان بە داواکاری ئێمە هاتن و زۆر علی ئەتوانین بڵێن ئیشێکی زۆر زۆر باشی کرد و ئەم کەیسەش کە دروست بۆ کەم سکچوون ڕشانەوە کە بەهۆی ئاوی پیسەوەیە ئاوی ئاوەڕۆیە و تا ئێستا سەرچاوەی ئاوەکان پاکن ئاوی خواردنەوەکان بە هەموو سەرچاوەکانەوە کە لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی پشکنینەکان ئەکرێت و لە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانیە و ئێمە کە سەرچاوەی بڵاوبوونەوەی نەخۆشەکە ئەزانین کە ئاوی قورسە و ئاوەڕۆکەی شاری سلێمانیە دوو شتمان ئەکرێت یەکەم ڕێگری ناتوانین ڕێگری لە سەوزە بکەیت چکە ناکرێت هەموو سەوزەیەک بڵێ ئاوی ئاوەڕۆی سلێمانیە داوامان کردووە لە هەموو چێشخانە و ڕێستۆرانتەکان سەوزە بەکارنێنن تا کۆتایی ئەم نەخۆشیە و داوامان لە هاوڵاتیانی شاری سلێمانی کردووە ئەگەر سەوزەی کڕی بە تایبەتی سەوزەی گەڵا داخراو لەبەرئەوەی ئەم گەڵایانەی وەکو کەوەر و مەکە و کاو ئەوانە گەڵاکانیان داخراوە تەواو بیکاتەوە بە تەواوەتی جوان جوان بیشواتەوە بە خوێ بێ و بە سرکە بێت ڕاستە تۆزێ تام و ڕەنگەکەی fresh ەکە نایات بەڵام سوودە تەندروستەکەی پێگەیەنێ زیانەکەی پێ ناگەیەنێ. پرسی ئاو و لە هەمان کاتا ئەو سەوزەی کە لە ماوەی ڕابردوودا بینیوتان و باسمان لێوە کردووە لەگەڵ هەم لایەنی تەندروستی قایمقامیەت و هەمیش جوتیارەکاندا ئەم دوو بابەتە بە دڵنیاییەوە کاریگەری ڕاستەوخۆی لەسەر لایەنی تەندروستیە بێ و لایەنی تەندروستیش ئەتوانین بڵێین بۆ بەشێکی زۆرمان و بۆ هەموومان تەنانەت گرنگیەکی و تایبەتمەندیەکی خۆی هەیە وەکو دەڵێ لەشساغی و تەندروستی لە پێش هەموو شتێکەوەیە لەبەرەوە من درێژەم بەلایەنە تەندروستیەکەی ئەم بابەتە داوە واتە سەر ڕایەوەی کە لە ماوەی ڕابردوودا بەشی تەندروستی قایمقامیەتمان هەم لە ڕووی ئیجرائات و ڕێکارەکان هەم لە ڕووی تەندروستیەکەشەوە بەشی کردینەوە بەڵام من دەمەوێت زیاتر لەسەر ئەم بابەتە بوەستم هەر بۆ ئەو مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر محەممەد ڕەسوڵ پسپۆڕی نەخۆشی هەناویەکانمان کردووە سوپاس کاک دکتۆر بۆم دەرفەتە سپاس بۆ بەڕێزتان پێمان بڵێن ئەم مەسلەی ئاو و مەسلەی ئەم سەوزە کە یەتە بازاڕەکان و یەتە ناو ماڵەکانەوە ئەگەر بە فلتەرێکی باشا نەڕوات ڕووبەڕووی چی بینەوە؟ بەڵێ دەستان خۆش بێ تەبعەن ئێمە ئەمساڵ تێبینیمان کرد لە سێ هەفتەی ڕابردووە لە پانزەی هەشتی 2023 تێبینیمان کرد حاڵەتەکانی سکچوون و ڕشانەوە لە نەخۆشخانەکانی سلێمانیا زیای کرد دوای ئەوە کە ژمارەکە زۆر زیاد بوو ئێمە تەبعەن پاریش 2022 هەمان حاڵەت لە هاوینە لە مانگی شەشا دووبارە بووەوە بەڕاستی ئەمە ساڵانە چەند ساڵێکە لە 2012 شا بە هەمان شێوە ساڵانە سکچون و ڕشانەوە لە وەرزی هاوینا بڵاوە بێتەوە بەڵام ئەوەی ئەم ساڵ و ئەوەی پاریش دەرکەوت کە حاڵەتەکان حاڵەتی کۆلێران تەبعەن ئێمە بۆی کە تەرکیز بخەینە سەر ئەو حاڵەتە و لە پەیوەندیە بە پیسبوونی ئاو و سەوزەوە تەبعەن هۆکاری سەرەکی نەخۆشی کۆلێرا بریتییە لە پیسبوونی ئاوی خواردنەوە چ بەهۆی پاشەڕۆوە، بەهۆی تێکەڵبوونی پاشەڕۆوە، ئەوە هۆکارە سەرەکیەکەیە. وە هۆکاری تریش تەبعەن سەوزە، ئەو سەوزەی کە لە هاوینا زیاتر بەکاریەت. ئەو ئاوەی کە سەوزەکەی پێ ئاوەدرێت و سەوزەی پێ ئەشۆرێتەوە ئەگەری پیسبوونی ئەو ئاوە هەیە و ئەوەتا ئەوەتا ئەشیبینین کە حاڵەتەکانی سکچوون و ڕشانەوە لە زیادبوونایە و لەم لە ئێستاشە کە قسە ئەکەین بە هەمان شێوە حاڵەتەکان هەر بەردەوامن، سکچوون ڕشانەوە بەردەوامە. نەخۆشخانە فریاکەوتنەکانی سلێمانی و دەوروبەری سلێمانی و شارەکانی تری کوردستانیش ئەبینین ئەو حاڵەتانە بە زۆر بوونایە. کاک دکتۆر ئەمەی کە جەنابتان باسێکن لەوەچێ لە حاڵە کاتی تووشی سوکچون و ڕشانەوەکە هەمومان بزانین بەڵام کاتێک جوتیارێک یاخود کاسبکارێ لە عەلوە بەقاڵێک کە ئەیفرۆشی لە بازار یاخود گەڕۆک سەرەداوەکانی توشبوون بە نەخۆشیەکان چین یعنی هاوڵاتیەک چۆن پێشوەخت هەست بکا بەوەی کە ئەم بەرهەمە ئەگەری هەیە بە ئاوی پیس بووێ و ناتەندروست بێ یاخود نا هیچ حاڵە کاتێک نییە تەنها خۆپارێزیە و لەوە چی ڕاستەوخۆ تووشی نەخۆشیەکە ببی چونکە یەکێک لە جوتیارەکان بە لایەنی تەندروستی تەنانەت قایمقامیەتیشم وت، وتی هیچ کێشەی نییە، ئەوەتا من تووشی نە نەخۆشی بووم، نە گولی بووم، ئەو وا تێگەیشتوو مادەم ئاوەڕۆیە، ئاوێ دا و تووشی هیچ شتێک نەبووە لە پێستی و لە ڕوویا، کەواتە هیچ کێشەی نییە. ئایا ئەم هاوڵاتییە چۆن هەست بکات کە ئەم بەرهەمەی لەبەردەستیایەتی گرفتی هەیە؟ وایە. خۆی ئەم حاڵەتی نەخۆشی سکچوون و ڕشانەوە وەکو وتمان هەموو ساڵ لە هاوینە بڵاوە بێتەوە، بەڵام کە ژمارەکە زیای کرد کە بوو بە نەخۆشی کۆلێرا و حاڵەتەکان دەستنیشان کران، ئەبێ گومانمان لەوە هەبێ کە سەرچاوەی ئاوەکە پیس بووە و سەوزە پیس بووە ئەمە هۆکارە سەرەکیەکەیە ئەگەر وانێت مەسەن ئەو کەس ئەو جوتیارە بەڕێزانە یا ئەوانەی کە لە ینی لە کێڵگەکانە ئیشەکەن بەڕاستی ئەوە ڕێنمایی تایبەتیان هەیە ئەو لەوە چێ بڵێ من خۆم تووشی سکچون و ڕشانەوە نەبووم یان ئەوە ناڵین ئێمە مەسەن ئەوان هۆکارن بەڵام کە ئەو ئاوەی کە سەوزەی پێ ئاوەدرێ یاخود ئاوی خواردنەوەیە ئەبێ پیس بوو بێ بۆی ئەم حاڵەتانە زیاکە. ئەگەرێکی تر ئەوەیە کە نەخۆشی کۆلێرا هاوردە کرابێ، مەسەلەن هەندێک کەس لە دەرەوەی لەو شوێنانەوە دێن کە نەخۆشی سکچوون ڕشانەوە زۆرە دێنە کوردستانەوە بەهۆی ئەوانەوە نەخۆشیەکە دێت یعنی ئەم دوو ئەگەری هەیە بەس تەمان ئەگەری ئەوەی کە بەهۆی پیسبوونی ئاو سەوزەی باش نەشۆراوە و ئەوانە ئەوە ئەگەرە بەهێزەکەیە ئینا خۆی مەسەن سەرەداوەکە وەکو پرسیارەکەی جەنابت سەرەداوەکە ئەوەیە ئێمە تێبینی تێبینیمان کردووە و پرسیارمان کردووە ئەو سامپڵانەی کە وەرگیراوە لە چەند شوێنێکی سلێمانییە پرسیارەکەین مەسەلەن سەرچاوەی ئاوی خواردنەوەی ئەو نەخۆشانە کوێیە سەرچاوی ئاوی خواردنەوەیان چۆنە و سەوزە بۆ زۆر بەکارێنن یان نا یعنی چونکە وەڵامەکان چی بوون؟ وەڵامەکان ئەوان ئەڵێن بە گشتی ئەڵێن ئێمە هەندێک ئەڵێن ئاوی بەلوعە بەکارێنین هەندێک ئەڵێن ئاوی بیر بەکارێنین هەندێک ئەڵێن ئاوی فلتەر بەکارێنین سەوزە ئەخۆن یعنی چۆن ئەڵی بابەتەکە پێویستی بە توێژینەوەکی وردتر هەیە کارەسات پەیوەندی نییە بە ئاسایشی نەتەوەییەوە هەیە بەڕاستی. کارەسات نییە لە شارێکا بەرهەمە سەوزەیەکەی و تەڕەکەی بە ئاوەڕۆ ئاو بدرێت؟ بە تەئکید یانی خۆی هەر بەڕاستی بڵاوبوونەوەی نەخۆشی کۆلێرا شوورەیەکی گەورەیە یانی لە هەر شوێنەکە بڵاو بێتەوە لەم سەردەمە لە سەر یانی 2023 بەڕاستی تۆ لە زۆر شوێنی دنیا بنەبڕ کراوە یانی تۆ ئەبێ ئەو لایەنە بە تەواوەتی هاونیشتیمان دڵنیای وەرگرن کە ئەو سەوزەی کە بەکاریێنن ئەو ئاوەی کە یەتە ماڵەکانەوە ئەبێ لەوە دڵنیا بن کە ئەم ئاوە هۆکار نییە وەنیە مەسەلەن ئەو فلتەر و کلۆرەیشن وانی کە پەیوەندی بە بەڕێبەرەتی ئاو ئاوڕی سلێمانیەوە هەیە لەمانە دڵنیا بینەوە چونکە ئێمە نەخۆشخانەکەمان بەڕاستی یعنی ئێستاش کە بایکۆتە لە نەخۆشخانەکانە بایکۆتە کەڵەوەشە ئەوە یەک مانگ ئەبێت ئێمە بە بەردەوامی حاڵەتەکانی سکچون ڕشانەوە زۆر زۆرە یعنی لە کۆنترۆڵ دەرچووە بەڕاستی بۆیە سەرەداوەکان یعنی دیارە وەکو ئەوەی کە وتمان پەیوەندی بە پیسبوونی ئاوی خواردنەوە هەیە ئەو سەوزەیە یعنی بەڵێ وەکو وتم بۆی دووبارەش یەکەمەوە سکچوون و ڕشانەوە لە وەرزی هاوینا زۆرە بەڵام کە بەم حاڵەتەی ئێستا بوو وشکبوونەوەی زۆری لەگەڵا بوو یعنی کاریگەری ڕاستەوخۆ و مەترسی لەسەر ژیانی نەخۆش دروست کرد بەڕاستی ئێمە ئەبێ هەموو لایەنە پەیوەندیدارەکان بێنە سەر خەت و دووبارە نەبێتەوە یعنی مەسەلەن ئەمە ناکرێت ساڵی داهاتووش لە هاوینە هەمان شت دووبارە بێتەوە ئەبێ بنەبڕ کرێ بەڕاستی سەرچاوە سەرەکیەکان یعنی هۆکارە سەرەکیەکان دەستنیشان بکرێت و بنەبڕ بکرێت بۆی کە بەڕاستی یعنی ئەمە هەم لەسەر ژیانی هاونیشتیمانیان نەخۆشخانەکان یعنی سەرچاوەی ئاوی خواردنەوە هەموو ئەمانە بەڕاستی وەکو وتم پەیوەندی بە ئاسایشی نەتەوەیەوە هەیە. پەیامی جەنابت بۆ هاوڵاتیان چۆن خۆیان بپارێزن و لە هەمان کاتیشدا بیبەستنەوە بەو بابەتەی کە ئایا ئەم نەخۆشی سکچون و ڕشانەوە بەوە کۆتایی تێ یان هەندێک جار دوور بێ ئەم هۆکارە لەوە چێ سەر بکێشێ بۆ نەخۆشی قورستر و مەترسیدار. بەڵێ تەبعەن خۆی بەداخەوە سەری کێشاوە چونکە نەخۆشی وا هەیە گیانی لەدەست داوە بەهۆی ئەم سکچون و ڕشانەوە تووشی پەککەوتنی گورچیلە بووە یعنی ڕێنمایەکان ئەوەیە کە سەرچاوی ئاو ئەبێ خەڵک دڵنیا بێ سەرچاوی ئاوەکەی پاکە و وەکو وتم بەڕێوەبەرایەتی خۆپاراستنی سلێمانی ڕێنمایەکان بڵاوەکاتەوە، بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی ئەوان لەوە دڵنیاییان ناوە ئەو سەوزەی کە یەت ئەو خواردنەی کە یەت یانی و هەتا ئەوانەی کە یەن ئەو ئەوانەی کە ئیشکەرن و مەسەلەن کرێکارن و مەسەلەن دەستی کار یەتە کوردستان و سلێمانی و پێش ئەوە پشکنینیان بۆ بکرێت مەسەلەن لە وڵاتێکەوە هاتووە کە با بڵێین سکچوون زۆرە یان هەتا پەتای تر یان کۆلێرا مەسەلەن ئەمانە زۆرە دڵنیا بینەوە لەوە ئایا مەسەلەن ئەمەش ئەگەر هەیە کەیسەکان جاری وایە لە شوێنێکی ترەوە دێت نەقڵە بێت مەسەلەن لە وڵاتی تریشاوە هەبووە مەسەلەن هەندێک وڵاتی ئەفریقایە لە ڕێی دەستی کارەوە هەندێک حاڵەت هەبووە بڵاو بێتەوە. پەیام بۆ هاوڵاتیان چی دکتۆر؟ یعنی بەڕاستی ئێمە هەموو پەیامە ینی ڕێنمایەکانمان بۆ هاوڵاتیان ئەوەیە کە ئەبێت فلتەری ئاو بەکاربێنن باشە ئەبێ ئەو سەوزەی کە وەری ئەگرن کە بەکارێنن چارە سەوزەکەم بەکاربێن ئەگەر بەکاریشیان هێنا زۆر بە باشی بیشۆنەوە باشە چونکە ئێستا من ئەمڕۆ کە قسە بۆ جەنابتان ئەکەم لە نەخۆشخانەی شار لە سلێمانی چەنەها حاڵەتی سکچوونی توندمان هەبووە یانی وای لە نەخۆشە کردووە کە کاریگەری سەر گورچیلی بەجێهێشتووە لە دەروی شارەوە هاتووە نەخۆشی وایە لە شارۆچکەکانەوە هاتووە یانی چۆن ئەڵێ ئەبێ سەرچاوەکە ئەبێ سەرچاوەکە حل بکرێت ئەبێ سەرچاوەی نەخۆشیەکە ئەوە چونکە مەسەلەن ئێمە هەر چارەسەر بکەین و هەر نەخۆشە چارەسەری بکەین و نەخۆشەکە لە ینی زیاد بوو نابێ هۆکارە سەرەکیەکە حل نەبێ بەڵێ ئەڵێ ڕێژەی کلۆر لە ئاوا زیاکرێ یان مەسەلەن جوتیارەکان عەلوە و کێڵگەکان مەسەلەن پێیان وتراوە کە ئەو سەوزەیە دڵنیا بێ بە ئاوی پیس نەشۆرێتەوە ئەمانە هەمووی وایە بەس چۆن ئەڵێی ئەها هۆکارە سەرەکیەکە ئەبێ بنەبڕ کرێ بۆی هاوینی داهاتوو ئەم نەخۆشیە بڵاو نەبێتەوە. بە پێی ئامارێکی فەڕمی سەرۆکایەتی شارەوانی سلێمانی، ڕۆژانە شارەکە 1200 تۆن خۆڵ و خاشاکی هەیە و ملیارێک و 300 ملیۆن دیناریش بۆ فڕێدانی ئەو پاشماوانە پێویستە. لە ساڵی 2020 ەوە کۆمپانیایەکی ڕیسایکلین بۆ پاشماوەی سلێمانی لە تانجەرۆ دروستکراوە، بەڵام ئەم کۆمپانیاش تا ئێستا نەیتوانیوە گرفتەکە بنەبڕ بکات. لە ماوەی ڕابردوودا وەکو بینەر بوون باسمان لە تێکەڵبوونی پاشماوەکان بە گشتی بە چەمی تانجەرۆ کرد، سەرەڕای ئەوەی لایەنە پەیوەندارەکان نەیانتوانیوە مەسەلەن ئاوەڕۆی سلێمانی لە چەمەکە جیا بکەنەوە و لە هەمان کاتدا تەنانەت پاشەڕۆ پزیشکی و پیشەسازی و تەنانەت کوشتارگەی نوێی سلێمانی بەڵام دەتوانین ئەو لە بەدواداچوونەکەماندا ئەوە جەخت بکەینەوە کە حکومەت تا ڕادەیەک توانیوێتی لە ڕێگەی کۆمپانیایەکی ڕیسایکلینەوە ئەو پاشماوانەی سلێمانی کە خۆڵ و خاشاکن پێشووتر فڕێدەدران دەسووتێنران دەخرانە ژێر خۆڵەوە ئەگەر هەمووشی نەبێت بەڵام بەشێکی زۆری لە ئێستادا لە ڕێی ڕیسایکلینەوە ڕیسایکلین دەکرێتەوە و ڕێگری لەوە دەکرێت کە وەکو ڕابردوو ڕاستەخۆ بخرێتە ناو چەمەکانەوە بەڵام وەکو میوانەکانمان پێشووتر ئاماژەیان پێدا بەشێک لەو ئۆتۆمبیلی کەپسانە کاتێک کە پرێس زەخت دەکەن لەو پاشماوانە جۆرە ئاوێک دەرەدا ئەو ئاوە ئەچێتە ژێر زەوی و لە ژێر زەوی دوای دووبارە تێکەڵ بە ئاو دەبێتەوە لە هەمان کەچا باس لەوە دەکرا کە ئەو پاشماوانە بەشێکیان 100% لە ڕیسایکلینەکە چارەسەریان بۆ نادۆزرێتەوە و دووبارە فڕێدەدرێن یاخود هاوڵاتیان نایهێننە کۆمپانیاکانی ڕیسایکلین. بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە سەردانی ناوەندی ئیداری کۆمپانیای ڕیسایکلین شاری سلێمانیمان کردو بەڕێز کاک توانا کاک توانا گەر فەرموونە ئێرە پێمان بڵێن جەنابتان تا چەند وەکو کۆمپانیاکەتان سەرکەوتوو بوون لە پلانی ڕیسایکلین ئێستا دانیشتوانی سلێمانی و ناوچەکانی دیکە ئەپرسن ئێوە کۆمپانیایەکی ڕیسایکلینتان داناوە بەڵام پاشماوەی خەڵک لە قەراغ تانجەرۆ و ڕووبارەکە بەردەوامی هەیە بۆ؟ بەڵێ پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم و حەزەکەم بە ڕاستکردنەوەی ئەو دەستەواژەیە دەست پێ بکەم کارگەکەی ئێمە چارەسەرکردنە نەک ڕیسایکل چونکە بەڕاستی لە زانستی ژینگەیە ئەو دوو دەستەواژەیە جیاوازیان زۆرە تەبان کارگەکەی ئێمە وەکو باسم کرد چارەسەرکردنە ئێمە لە ساڵی 2020ەوە توانم بڵێم لە ناوەڕاستی ساڵی 2020 ەوە کارگەکە دەستبەکار بوو. ڕاستە بە بەردەوامی ئەو کات نەمانتوانیوە چارەسەری خۆڵ و خاشاک بکەین یاخود خۆڵ و خاشاک وەربگرین، بەڵام لەو کاتەوە تا ئێستا زیاد لە 415 هەزار تەنمان خۆڵ و خاشاک چارەسەر کردووە. تەبعەن ئەم چارەسەرکردنی خۆڵ و خاشاکە لە بۆنەی تریشا باس کراوە. کارگەکەی ئێمە تەبعەن ئەتوانین بڵێین دوو بەشی سەرەکییە، بەشێکیان چارەسەری خۆڵ و خاشاکە ڕەقەکەیە کە ئەو خۆڵ و خاشاکەیە کە لە ماڵان و لە شوێنە گشتییەکان دەرەچێ. بە واتایەکی کە کارگەکەی ئێمە بۆ چارەسەرکردنی خۆڵ و خاشاکی پزیشکی و پیشەسازی و ئەو بابەتانە نییە. دیارە بۆ ئەم خاڵە بازەکەم ئێستا پەیوەستە بە بەشێک لە جوابی پرسیارەکەی جەنابتەوە. ئەمە بەشی سەرەکیەتی با بڵێین. بەشەکەی تریشی پەیوەستە بە چارەسەرکردنی ئەو لیتاوە ڕەشەی کە ئاماژەو پێیە. دیارە تەبعەن خۆڵ و خاشاکی ڕەق لە جیهانە و لە ڕوانگەی ژینگەوە زۆرترین زەرەر کە بە ژینگەی بگەیەنێ، تەبعەن دیارە کاڵێن ژینگە مەبەستمان لە بەرگە هەوایە، مەبەستمان لە خاکە، مەبەستمان لە ئاوی ژێر زەوی و سەر زەویە. کە ئەمەش دیسان بەشێکە لە وەڵامی پرسیارەکەی جەنابت. بەشی زۆرینەی خەتەرناکی خۆڵ و خاشاک ئەو لیتاوە ڕەشەیە کە کاریگەریی زۆر نەرێنی و نەگەتیڤی هەیە لەسەر ژینگە. وەکو باسم کرد بەشێکی چارەسەری خۆڵ و خاشاکە ڕەقەکەیە کە ئێمە جۆرە سوتەمەنیەکی لە بەرهەمێنین کە دۆستی ژینگەیە و خزمەت بە ژینگە ئەکا لە کاتی بەکارهێنانی. دیارە خزمەت بە ژینگەکە بۆی کە تۆزێ وازحتر بم مەبەستمانەوە نییە کە ژینگە پاکەکاتەوە چکە گرنگی ئەم جۆرە چارەسەرکردانە لەوایە کە ژینگە پیس نەکەی کە مساهمە و بەشداربی لە پیس نەکردنی ژینگەیە کە دیارە خۆی بۆ خۆی ئەمە بەشێکە لە پاکردنەوەی ژینگە. بەپێی ئەو بەدواداچوونانەی ئێمە کردوومانە وەکو بەرنامەی بەدواداچوونی پەیام، 1200 تۆن خۆڵ و خاشاک ڕۆژانە هەیە، زیاتر لە ملیاری دیناریشی پێویستە شارەوانی تا کۆیەکاتەوە و ڕادەستی ئێوەیەکا. ئێوە ڕۆژانە چەندێک وەردەگرن و چەندێکیش چاککردنەوەی بۆ ئەکەن و لە پرۆسەکەتانا کۆتایی یەت؟ بەڵێ تەبعەن کارگەکە خۆی خودی کارگەکە وا تەسمیم کراوە بۆ وەرگرتنی زیاد لە بڕی 1100 تەن ڕۆژانە خۆڵ و خاشاکی شاری سلێمانی. ئەوەی کە ئێستا لە واقع هەیە تا ئەمڕۆ بەڕاستیەکەی لەو بڕە کەمترە، بەڵام ئەوە بڕی هەموو شاری سلێمانیە. تەبعەن دیارە بۆکە پرسیارێکی جوانە. ئێمە کاڵ وەکو باسم کرد سەرەتا کارگەکە بۆ چارەسەری خۆڵ و خاشاکی ئاساییە کە ئەمە با بڵێین دەستەواژە ئینگلیزیەکەی پێوترێت domestic waste یاخود خۆڵ و خاشاکی ڕۆژانەی شوێنە گشتیەکان. ئەگەر بێت و خۆڵ و خاشاکی پیشەسازی یاخود دەستەواژەکەی با بڵێین دەستەواژە زانستیە با بڵێین بە زمانی ئینگلیزی Industrial Commercial Waste ئەگەر ئەمەی لێ دەربێنین تەمان دیارە و بڕە کەمەکاتەوە کە و فعلەن ئێستا و بڕەی لێ دەرهێنراوە یعنی نمونەیەکی سادە بێنمەوە بۆ هاوڵاتی ئاسایی هەموومان بینیومانە کە بە جۆرەها با بڵێین عەرەبانە و ماتۆڕی سێتایی و بەو جۆرە ئامێرانە زۆر کات خەڵکێک هەیە کارتۆن کۆکاتەوە کە ئەمە دیسان دوای کەپسیەکەن و ئەیفرۆشن و دیسان ئەینێرن بۆ وڵاتانی دراوسێ و ریسایکلی ئەکەنەوە یاخود مەوادی کەی لێ دروست دەکەن ئەمە ئەچێتە ژێر پۆلێنی industrial commercial waste ەوە با بڵێین کە ئەمە ئێستا بۆ ئێمە نایەت لە کاتێکا لە سەرەتاوە ئەم بڕە لەسەری هەژمار کراوە واتە ئەم بڕی لێ دەرهاتووە بۆیە بڕەکە ئێستا کەم بۆتەوە تەبان ئەمە دیارە یەکێکە لە هۆکارەکان پاشان پاشەڕۆی یاخود پاشماوەی پیشەسازی ترمان هەیە یاخود ئینشائیمان هەیە هەروا بێتەوە پاشماوەی پزیشکیمان هەیە ئەمانە من ضمنی یاخود ئەو بابەتانە نیە کە لە کارگەکەی ئێمە چارەسەری بۆ. واتە ئەو پاشماوانەی کە ئەسوتێنرێن و خەڵک ئەڵێ بە شەوام و موبەریدەکە هەواکەی یەنێتە ژوورە و بێتاقەتمان ئەکا و تەنانەت کاریگەری لەسەر نرخی زەویش لەو گەڕەکانە هەبووە. جەنابت ئەڵێی پەیوەندی بە کۆمپانیاکەی ئێوەوە نیە و ئێوە سەرجەم ئەو پاشماوانەی خەڵک چاک دەکەنەوە، بەڵام ئەوانەی کە پەیوەندی بە کۆمپانیاکەتانەوە نیە ئەسوتێنرێن. ئەمە وەڵامی جەنابتە؟ نا با تەبعەن بۆی کە لای هەموو کەسێ وازح بێ لە چارەسەرکردنی تەبعەن دیارە بۆیە زۆر جەختم کردەوە سەر دەستەواژەی چارەسەرکردن. شێوازی چارەسەرکردنەکە لە کارگەرەکەی ئێمە بە هیچ جۆرێ سووتاندنی تیا نییە. حەزەکەم ئەوە وازح بێ لای هەموو کەسێ. سووتاندن بەشێک نییە لە پرۆسێسی چارەسەرکردنی ئێمە. بۆیە تانجەرۆ خۆی بەڕاستێکەی لەبەرەوەی ناوچەیەکی پیس بووە یعنی ئێمە وەکو باسم کرد ئەگەرچی ئێمە ئێستا لە 2020 ەوە هاوبەشێکی زۆر زۆر بێوێنە و گەورەمان کردووە لە چارەسەرکردنی یاخود لە وەرگرتن و چارەسەرکردنی خۆڵ و خاشاکی شاری سلێمانی و پاکردنەوەی ژینگەکەی ئێرە بەڵام لە ڕاستیە ژینگەی ناوچەی تانجەرۆ چونکە ساڵەهای ساڵە پیسە ئەتوانین بڵێین بە دوو ساڵ و سێ ساڵ وا بە ئاسانی پاک نابێتەوانێ و بیریشمان نەچێ وەکو باسمان کرد لایەزال هەندێ پاشەڕۆ هەیە لە تانجەرۆ فڕێ ئەدرێ ئەمە بەدەر لەو کارگانەی کە لە ناوچەی تانجەرۆ هەیە و خۆیان بەشێکن لە پیسبوونی ژینگەی ناوچەی تانجەرۆ. بە درێژایی بەرنامەکە لەگەڵ میوانەکانم و لە هەمان کاتا لەگەڵ ئەندازیار و. بەڕێوبەری کۆمپانیای ڕیسایکلین و بەشی بەرهەمێنان باسی ئەوەم کرد کە ئەو پرێسەی یاخود ئەو زەختەی کە لە پاشماوەکان دەکرێت جۆرە ئاوێک دادەدا ئەو ئاوە دەچێتە ناو زەوی و دواتریش ئەو ئاوە دەچێتە ناو چەمی تانجەرۆ دەبێتە هۆی پیسکردنی واتا یەکێکی دیکە لە سەرچاوەکانی پیسبوونی ئاوی تەنجەرۆ ئەو ئاوەیە کە لە ئەنجامی پرێس دروستکردن لە خۆڵ و خاشاکەکان لە ئۆتۆمبێلەکانەوە بۆ سەر خۆڵەکە و بۆ ئەو ناوچەیە کە خاشاکەکەی لێ ڕۆ دەکرێت دەچێتە چەمی تانجەرۆ. ئێستا هاتوومەتە بەشی با بڵێین پشکنین و لە هەمان کاتدا بەشی فلتەرکردن لە کارگەی ئیکۆسیم کە تایبەتە بە ڕیسایکلین و چاککردنەوەی خۆڵ و خاشاک، ئەو پرێسەی کە دەکرێت لە کۆمپانیاکەدا لە ناو چاڵاوێکدا کۆ دەکرێتەوە بەم شێوەیە، واتە ئەمە ئەنجامی ئەو ئاوەیە کە لە پرێسکردن دروست دەبێت دوای ئەوەی کە فلتەر دەکرێت لەم شوێنەدا ئاوەکەی ڕەنگەکەی دەگۆڕێ و پاکژ دەکرێتەوە، ئەم ئاوە بۆ خۆشۆرین باشە بۆ تەنانەت ئاودانی دار و ئەوە ئەتوانن بەکار بهێنرێ واتە لە ئەنجامی ڕیسایکلین ئەگەر ڕیسایکلین نەکرێ ئەوە ئەم ئاوە بەم شێوەیە دەچێتە ناو چەمی تانجەرۆ بەڵام ئەگەر بێت و لە کۆمپانیایە فراوانتر بکرێ ئەوە بەم شێوەیە پاکژ دەکرێتەوە دەتوانن بۆ ئاودانی دار و بۆ خۆشۆرین و دەست شتن بەکار بێنێ بەڵام بۆ خواردنەوە ناشێت. بە نیسبەت ئەم ئاوەوە وەک خۆتان ئەزانن ئەو کارگەی ئێمە تایبەتە بە چارەسەرکردنی خۆڵ و خاشاک پاشماوەی ماڵان پاشماوەیەکە کە جیانەکراوەیە MSW باشە ئەم پاشماوەیە لەگەڵیا مەوادی ڕەقی تیایە و زائیدەن مەوادی شلیشی تیایە کە بەم شێوەیە دەرەکەوێ. ئەمە لچتە با بڵێین کە بە ئینگلیزی پێوترێت لچت ئاوێکی پیسە وەک خۆتان ئەزانن لە سەیارەی خۆڵەکان وەک بینراوە هەموومان بینیومانە کە ئاوێکی پیسی لێ دەرەچێ ئەم ئاوەیە یە بۆ تەنانەت سەلەی خۆڵی ماڵەکانیشمان ئەو ئاوەی هەیە. تەبعەن لە لە بێگومان لە سەلەی خۆڵەکانەوە هاتووە تێکەڵ کراوە بۆ پاشماوە و کە زیانی هەیە بەڕاستی خۆ ئەگەر بچێتە ژینگەوە زیان بە هەوا ئەگەیەنێ و بە ئاوی ژێر زەویشی ئەگەیەنێ ئێمە لێرەیە تەنها هەر پاشماوە ڕەقەکان چارەسەر ناکەین، بەڵکو ئەو پاشماوەیەش چارەسەرەکەین کە بە شێوەی شل ئەمێنێتەوە کە پێوترێت لچت، وەکو پێشتر باسم کرد لە حەوزی تایبەتییا هەڵئەگیرێ کە بە تەواوەتی عەزل کراوە لەگەڵ ئاوی ژێر زەوی بۆ ئەوەی کە بە هیچ جۆرێ ئاوەکە تێکەڵ بە خاک نەبێ و زیان نەگەیەنێ و ئەم ئاوە لە حەوزەکەیا کۆکرێتەوە بەهۆی یونتێکی ترەوە بەهۆی یەکەیەکی ترەوە چارەسەر ئەکرێ لێرە پێوترێ LTP Leach Treatment Plan کە کۆمپانیایەکی ئەڵمانی ناوی کۆمپانیاکە کۆمپانیای وێرلی دیزاینی کردووە بەم شێوەیە ئەم لچتە ئەم پاشماوە پیسە کە زیانی هەیە ئەکرێ بەم ئاوە کە دیار ئەم ئاوە ئەم ئاوە ئەم ئاوە لە ئێستاە بۆ خواردنەوە نابێ بەڵام ئێمە یعنی دڵنیای ئەین کە ئەو زیانەی کە لەو لچتەیا هەیە بەی شێوەیە لەم ئاوەیا نیە و کە ئەتوانین بۆ باخداری بۆ ئاودان بەکاری بێنین و لە ئێستایا بەکارێنرێ بۆ باخداری. یەکێ لە کارمەندەکان وتی تەنانەت ئەگەر ئینسان بێزی بێت ئەتوانێت بۆ خۆشۆرینیش بەکاری بێنێ وای باس کرد یان نا جەنابت ئەڵێی چی ئەمە بۆچی بەکار دێ؟ بەڵێ وەکو پێم وتی ئەم ئاوە بۆ باخداری ئەتوانی بەکاری بێنی دەستمان لێ شتۆ خۆمان وەکو دەست شتن کەواتە بۆ دەست شتینیش ئەبێ. وە نتوانم شتێکی تریشت پێ بڵێم ئەگەر ئەمە بێت و زیاتر فلتەر بکرێ ئەگەر کەسێک با بڵێین بتوانێ تەبیعەتی بچێتە سەری بۆ خواردنەوەش بەکاریە تەبعەن مواسەفاتی ئاوی خواردنەوە چێ بێ تام و بێ ڕەنگ و بێ بۆن بێ ئەویش کە دوای ئەوەی فەحسەکرێ بە TDS TDS ەکەی لە ڕەنجێکی مەعقولا بێت تۆ بەبێ کێشە توانی بیخۆیتەوە بۆیە ئەگەر nano filtration ی بۆ بکرێ ئەتوانێ بۆ بۆ خواردنەوەش بەکار بهێنرێ بێ کێشە. سەرۆکایەتی شارەوانی سلێمانی ئامادە نەبوون لە بەردەم کامێرادا لەسەر ئەو پرسە قسە بکەن و تەنیا ڕایانگەیاند پاشماوەی سلێمانی ڕیسایکلین دەکرێت و گرفتەکە چارەسەر کراوە بەڵام ئەو سەرچاوەی سەرۆکایەتی شارەوانی ئامادە نەبوو لەسەر ئاوەڕۆی شارەکە قسە بکات کە دەڕژێتە چەمەکەوە. پەیام لە ڕووبەڕووکردنەوەی پرسەکە بەلایەنی پەیوەندیدار بەردەوام بوو، بۆ ئەو مەبەستە پەیوەندی بە بەڕێوبەرایەتی ئاوی سلێمانییەوە کرد، لە بەرامبەردا بەڕێوبەرایەتی ناوبراو ڕایگەیاند ئەو پرسە پەیوەندی بە ئێمەوە نییە. لە پاشان پەیوەندیمان بە بەڕێوبەرایەتی ئاوی دەوروبەری سلێمانییەوە کرد، ئەوانیش وتیان بابەتەکە پەیوەندی بە ئێمەوە نییە، چونکە ئەو سەرچاوەیە لە ماستەرپلانی شاردا ڕاستەوخۆ پەیوەندی بە بەڕێوبەرایەتی ئاوی سلێمانییەوە هەیە. لە بەدواداچوونی ئەمڕۆماندا بۆمان دەرکەوت پیسبوونی ئاوی تانجەرۆ لە ئەنجامی پاشماوەکانی خۆڵ و خاشاک و. پاشەڕۆی سلێمانی و و لە هەمان کاتدا دەرمان و کوشتارگەی نوێی سلێمانی و چەندین تێڕژانی دیکەیە بۆ ناو ئاوەکە. لە هەمان کاتیشدا بۆ چارەسەریش دروستکردنی کۆمپانیای زیاتری ڕیسایکلین تا ئەوەی ئەو پاشماوانە چاک بکرێنەوە و بەو شێوەیە هەڕەمەکییە نەخرێتە ناو دەریاچەکە. لایەنە پەیوەندیدارەکانیش کە خۆیان لە سەرۆکایەتی شارەوانی و ئاوی سلێمانی و تەنانەت دەوروبەری سلێمانیش دەبینێتەوە، تا ڕادەیەک خۆیان لە بابەتەکە بێبەری کرد یاخود هەڵە کرد. ئەوەی کە گرنگە بەدواداچوونی پەیام ڕوونی دەکاتەوە کە کەمتەرخەمی و و لە هەمان کاتدا جدی نەبوونی لایەنی پەیوەندیدار هۆکاری بەم شێوە مانەوەی ئاوی تانجەرۆیە لە شاری سلێمانی. تا بەرنامەیەکی دیکە و بەدواداچوونێکی دیکە بەو خودایەتان دەسپێرین کە سپاردە زایە ناکات. خواتان لەگەڵ.